ئەم هەوڵاتێکە لە ناوچەکانی خوارێ عراقەوە هاتۆ بۆ سنووری هەڵەبجە تا لە ناوچە گەشتیارێ دڵڕفێنەکانی هەورامان چەند ڕۆژێکی ئەم جەژنە بە کەیف و خۆشی بەسەر بەرێ. نەدای تەمەن 25 ساڵ نمونەیەکە لەو 10,000 گەشتیارە عەرەبەی کە لە ناوەڕاست و خوارێ عێراق بۆ گەشتکردن دێنە سنووری هەڵەبجە. احنە من کەرکووک جاین محافظەت کوردستان. ئێمە لە کەرکووکەوە هاتوین. جەوی کوردستان زۆر خۆشە بەتایبەت ئەحمەد ئاوا. شوێنێکی گەشتیاری زۆر خۆشە و جەوەکەشی فێنکە و دڵگیرە و خەڵکی ناوچەکەش خەڵکێکی زۆر باشن. بۆ ئەوەی ڕابکەین لە گەرما و خۆڵبارین چونکە سروشتی کوردستان زۆر جوانە. ئەحمەد ئاوا شەقڵاوا جەوەکەی زۆر سارد و زۆر خۆشە. هەموو ناخۆشیەکانمان بیر دەچێتەوە لەو شوێنە و ئێمە هاتوین بۆ ئەوەی جەوێک بگۆڕین لەم هاوینە گەرمە. ئێمە لەگەڵ کورددا هەمیشە ئایلەیەکی. خەڵکی زۆر زۆر ڕێک وپێک و باش و خواردنیشان زۆر خۆشە. لە ئێستادا گەشتیارانی شارەکانی خواردن و ناوەڕاستی عێراق بە شێوەی گروپ و بە خێزانیشەوە لە ڕێگەی 15 کۆمپانیای گەشتیاریەوە با بەردەوام ڕوو لە 35 ناوچە گەشتیاریەکەی پارێزگای هەڵەبجاکەن. بەڵام لێرە تەنها سروشتەکەی وای لە خەڵک کردووە ڕووی لێ بکەن. چونکە کەمترین خزمەتگوزاری بۆ ناوچە گەشتیارەکان جێبەجێکراوە. من لە گروپی جوان بۆ گەشت کار دەکەم. بەڕوبەری گروپی جوانم لە بەغداد. گەشتیار دێنین بۆ ئەحمەداوە. خەڵک زۆر حەزی لە گەشتە لەم کاتانەدا. بەتایبەت گەشت بۆ ئەحمەداوە و دوکان و چەمی ڕزان. بەڵام گرنگترینیان ئەحمەداوایە. ساڵانە 350 بۆ 500,000 گەشتیار ڕوو لە سنووری پارێزگاکەن. بە جۆرێک لە 160 ئەو گەشتیارانە هاوڵاتیانی ناوەڕاست و خواروی عراقن. بۆیە تیمەکانی گەشت و گوزار ئامادەکاریەکەن بۆ ڕێنمایی پێدان بە گەشتیاران. تەمەنا ئەکەین لەم جەژنەی قوربانەیە ڕژەکە بێت نزیکەی 50 تا 60,000 گەشتیار بێتەوە چونکە بە بۆنەی نەمانی داعشەوە و ئینجازگارکردنی مسڵ و ئەو شوێنانەی کە کراون دەرگاکان هەواڵا کراون تۆ ئینجا ئێمەش تەنسیقمان لەگەڵ عینەکانە کردووە کۆمپانیای گەشتیارەکانە کردووە. لە سنووری پارێزگای هەڵەبجە جگە لابوونی ناوچەی گەشتیاری هاوینە هەوار چەندین ناوچەی گەشتیاری ئاینی و زستانە و مێژی و سیاسی تێدایە. بەر لە وەرز و کاتە جیاوازەکان گەشتیاران سەردانیەکەن. بەڵام تا ئێستا نەتوانراوە ئەم ناوچانە وەک سەرچاوەی داهات سوودی لێ وەربگیرێ و خزمەتگوزاریان بۆ جێبەجێ بکرێت.